ئەڵێ ئەگەر بێت و لەسەر ئازادی لە دەرەوەی ئێمە جیاواز لە ئێمە خەڵک بچەوسێتەوە ئێمە بەرگری لێک ئەگەر بێت و لەسەر ئازادی لە دەرەوەی ئێمە جیاواز لە ئێمە خەڵک بچەوسێتەوە ئێمە بەرگری لێەکەین هەموو بەرگریکی لێەکەین ماشەڵڵا تۆ خەڵکت نرد من بکوژە لە ئۆسلۆ تۆ هەڕەشت لە خەڵکی تر کرد لەوێ بە فاکوفیکی خۆشتان خەڵکە گیرێ لەسەر وتار لەسەر قسەکردنێک لەسەر دەرزدانانێک لە مزگەوت ئێوە هەموو شتێکتان کۆنتترۆل کردو کە چێرەوە تۆقیون ئەڵێ هەموو بەرگریەکی لێکن بەڵام بۆ چوونەکانی دەرەوەی ئێمە و ڕەخنەکان کە لە ئێمە ئەژیریان ئێوانە ئازادن تێر بەڵێ هیچ شکالێک لە منی ئەڵێ لەسەر ئەم ڕێباز و ڕیالیستەی کە گرتومانەتە بەر ئەوە بە هیچ شێوێک پاشەکشە بە قەناعەتی ئێمە ناکەن بەڵام بۆچوونەکانی دەرەوەی ئێمە وەڕەخنەکانی کە لە ئێمە ئەگیرێ لەسەر ئەم ڕێبازە ڕیالیستی کە گرتومانەتە بەر ئەوە بە هیچ شێوەیەک پاشەکشە بە قەناعەتی ئێمە ناکە قەناعەتەکانتانە گۆڕێن چکە ئێوە عەلمانین پێشتر لەو پەڕی مارکسی و تونند و ڕێوی مارکسی لینینیەوە هاتی تۆ بۆ ناو یەکێتی و پاشان لە ئاڵای شۆڕشەوە بۆ ناو یەکێتی جارێکی تر و اینجا بۆ هوردە بۆرجوازی وەکو خۆشتانەڵێن و تەواو ئیتر دەست خستە دەستی جیگارنەرەوە کە ئیستیقبالت کرد و کچی کوردت بۆ برد هەڵپەڕن و گوڵی بدەنێ بە جلی کوردی و خۆمت جنابت کرد و تێ منەمان کرد ئەو زەمانە ئێوەمانان بە ئێمەتانەوت عەمیلی ئەمریکا ئێستا ئێوە عەمالەتی ئەمریکیەکەتان ڕۆشن و واضحە اینجا ئێستا ئێوە بە ئێماڵێنەوە ئەوەی کە ئەمریکا دژێتی قاعیدە و ئەوانی تر ئەڵێن ئەوە ئێوە سەر بەوانن لە کاتێکە ئێمە هەرو ئیسلامەکە یەکەم جاریشمان گرتووە هەر ئەوەی یەکەمەکە ئیخوان فێری کردین الله غایەتنا والرسول زعیمنا والجهاد سبيلنا والموت في سبيل الله أسمى أماننا هەر لەسەر ئەوەن کە لە ساڵی هەفتاویەک من وەرم گرتبوو لێ ئەڵێ بە هیچ شێوێک پاشەکشە بە قەناعەتی ئێمە ناکە و ئێمەش بە تەکید طبعا ئەمرین لەسەر ئەم عەقیدەی خۆشمان و ئەمریکا و رووسیا و فەڕەنسا و سین و هەموو وڵاتە زلهێزانە و عەمیلەکانیشیان ئێمەیان تاقی کردوێت و ئەهلی ئیسلامیان تاقی کردوێت و ئێمە لەسەر بیر باوەڕی خۆمانین ئەوەڵێ و لەسەر فەلسفەی خۆمانەوە لەسەر ئەو جومگانەی دیاریمان کردو بۆ ڕاپەڕینی ئەرکی ڕۆشنگەری بەردەوامە بین ئێمە لەسەر بیر و باوەڕی خۆمان و لەسەر فەلسفەی خۆمان و لەسەر ئەو جومگانەی دیاریمان کردووە بۆ ڕاپەڕینی ئەرکی ڕۆشنگەری بەردەوامە بین بەردەوام شتێکی سروشتی شێ و بەردەوام بنێ مەشەر بەردەوامین تەبعاً چونکە مەسەلەی کوفر و ئیمانەکار وەکوتم سروشتیە لە وجودی مرۆڤەکانە هەیە